بریارەکەی مکتبی سیاسی سردار هەرکی اندامی انجمنی سەرکردایەتی یەکێتی لە ڕۆژی 24/8/2021 مکتبی سیاسی بریارێکی چەند خاڵی دەرکرد دیارترین یان ناچارکردنی هاوسەرۆکی یەکێتی لاهور بە سەفەرکردنی بۆ دەرەوەی وڵات ئەم بڕیارە لە ڕووی یاسایی و منطقی و مافی مرۆڤ ئەوەندە پێشێلکاری تێدایە زۆر بەڕاشکایی و بە کوردی دەڵێم مایەی شەرمەزاریە بە تایبەتی بۆ حزبێکی سۆسیال دیموکرات و حزبێک کە خۆی بە خاوەنی بەشی هەرە گرنگی دیموکراتیەت لەم وڵاتە دەزانێت سەرەڕای دەستوری عێراق و یاساییەکان ئەم بڕیارە پێچەوانەی چەندین ڕێکەوتنامەی نێودەوڵەتیە وەکو ڕێکەوتنامەی ڕۆما بۆ مافەکانی سیاسی و شارستانی ساڵی 1966 هەروەها چارنامەی جیهانی مافی مرۆڤ لە مادەکانی 1 و 2 و 3 بەڵام زۆر بە زەقی پێچەوانەی مادەی 9 کە دەڵێت نابێ هیچ کەسێک دەستگیر یاخود حجز بکرێت یان بە زۆرە ملێ نەفی بکرێت هەروەها مادەکانی 12 و 13 بە هەمان شێوە پێچەوانەی مادەکانی 15 و 44 لە دەستوری عێراقی سەرەڕای جێهێشتنی وڵات لە خاڵی 5 ناچاریش دەکرێت پشتیوانی خۆی بۆ هاوپەیمانی کوردستان دەربڕێت کە خۆی سەرۆکی بوو چیرۆکی چۆنێتی لادانی بۆ هەمووان ئاشکرایە ئەم خاڵە ڕووی تۆڵەکردنەوەی تێدا بەدی دەکرێت و زۆر ئینفیعالیە لەگەڵ کەرامەتی مرۆڤ ناگونجێت کە بڕگەی 1 لە مادەی 37 و مادەی 20 لە دەستوری عێراقی ئاماژە پێدەکات بەڵام هەڵەی هەرە گەورە خاڵی 2 و 3 کە باز لە جوڵاندنی هێزی فەرمی دەکات و فەرمانی جوڵاندنی بۆ هاوسەرۆکی یەکێتی دەگەڕێتەوە ئەمەش پێچەوانەی گشت یاساکانە بە تایبەتی یاساکانی هێزەکانی ناوخۆ و یاسای پارتە سیاسیەکان ژمارە 36 ساڵی 2015 یاسای وەزارەتی ناوخۆ چونکە نابێت سەرۆکی حزبێک یان مەکتەبی سیاسی حزبێک هێزی فەرمی بجوڵێنن بۆ هەر کارێک بێت مایەی نیگەرانی ئێمەیە کە یەکێتی نیشیمانی کوردستان ئەو حزبەی پڕ یاسا ناسان و خەڵکی تێکۆشر بڕیاری ئاوها بێدراست و ئازمتەواز دەربکات بڕیاری ئاوا و هێزبەکارهێنان بۆ سەپاندنی واقع و ئیمزا کۆکردنەوەی هەر هەمووی لە دەرەوەی یاسا و پەیڕەوی حزبە و یەک مانای هەیە ئەویش دوورکەوتنەوەی یەکێتیە لە حزببوون و لە ڕێڕەوی دیموکراسیەت و هەڕەشەی ڕاستەقینەیە بۆ ژیانی حزبی نەک تەنها لە ناو یەکێتی بەڵکو لە هەموو کوردستان چونکە مەترسی هەیە ببێتە پێشەنگ بۆیە هیوادارم هەرچی زووە یەکێتی لەم کاتە هەستیارەدا هەوڵ بدات ئەم کێشانە بە شێوازی یاسایی و ڕێڕەوی حزبی چارەسەر بکات